علی کمال، سیاسی و روشنبیرێکی وڵات پارێز. ناوی علی کمال زیاتر وە کەسایەتێکی خێرخواز لە خەیاڵی خەڵکی شاری سلێمانیدا بەرجەستە بووە. بەڵام ئەو بێ لە کاری خێرخوازی لە زۆربار و کای تردا خزمەتی وڵاتەکەی کردووە. علی کمال بە کەسایەتێکی گەورەی سەربازی و پەرلەمانی ڕووناکبیری کوردستان و عێراق بووە. ئەو بایەخی زۆریشی بەکاری خێرخوازی داوە و لەو بارەدا چەند مزگەوت و نەخۆشخانەیەکی لەسەر ئەرکی خۆی لە شاری سلێمانی دروست کردووە و یارمەتی خوێندکاران و هەژارانی داوە. تەنانەت وەسێتیشی کردبوو لە دوای مردنی یەک لە سەرسەی مولکەکانی بۆ هاوکاری خوێندکاران خەرج بکرێ و وەسێتەکەشی جێبەجێکرا. ناوی تەواوی عەلی کوڕی عەبدوڕڕەحمان، کوڕی حاجی قادر، کوڕی وەهاب، کوڕی قاسم ئاغایە. بە علی کەمال ناسراوە و کەمال نازناوی بووە. ڕۆژی دووی تشرینی یەکەمی ساڵی 1900 لە گەڕێکی دەرگەزێنی شاری سلێمانی لەدایک بووە. خوێندنی سەربازی لە سلێمانی و بەغدا و ئەستانبول تەواو کردووە و وەک ئەفسەر لە سپای عوسمانی خزمەتی کردووە. کۆتایی ساڵی 1920 کە فرقەیەکیان لە شاری ئورفەی باکووری کوردستان بووە بە تۆمەتی پشتیوانی لە جوڵانەوەی کورد بۆ ماوەی 3 مانگ دەستگیر کراوە. لە 12 شوباتی ساڵی 1922 لە تورکیا هەڵهاتووە و لە ڕێگەی شنگالەوە گەڕاوەتەوە عێراق. وەک بەڕێوەبەری پۆلیس و قائمقام لە شارەکانی کوردستان و عێراق خزمەتی کردووە. علی کەمال وەک ئەندامی پەرلەمان و نوێنەری شاری سلێمانی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق خزمەتی کردووە و لە ماوەی ساڵانی 1935 تا 1958 بۆ 5 خول ئەندام پەرلەمان و نوێنەری سلێمانی بووە. لە پەرلەمان ئەندامێکی چالاک بوو، بەرگری لە مافەکانی گەلی کورد کردووە و بە هەوڵی ئەو بودجێ ئاوادانکردنەوەی پارێزگاکانی کوردستان زیاد کراوە و ڕۆلی سەرەکی بینیوە کە یاسای زمانە ناوچەیەکان هەڵناوەشێنرێتەوە. لەبەر هەڵوێستە نیشتیمانیەکانی لە ساڵانی 1962-1965 لەلایەن دەسەڵاتدارانی و سەردەماوە دەستگیر کراوە. بایەخی زۆری بە بواری ڕۆشنبیری داوە و پشتیوانی و کۆمەکی کار و پرۆژە کلتوریەکانی کردووە. لە 26 کانونی یەکەمی ساڵی 1942ەوە تا ساڵی 1949 هەموو خەرجیەکانی دەرکردنی گۆڤاری گەلاوێژی لە ئەستۆ گرتووە و هۆکاری سەرەکی بەردەوامی و گۆڤارە بووە لە ڕووی داراییەوە. علی کەمال خۆشی نووسەر بوو، سەرەتای ساڵانی 60ەکانی سەدەی ڕابردوو، وتاری بۆ پشتیوانی شۆڕشی کوردستان لە ڕۆژنامە عەرەبیەکانی لوبناندا بڵاو کردوتەوە. دوو کتێبی چاپکراوی هەیە، ئەوانیش یەکەمیان ڕەخنە و شیکردنەوەی کتێبی جوڵانەوەی نەتەوەی کوردی ئەدمۆن غەریبە کە ساڵ و شوێنی چاپی دیار نیە. دووەمیان یادداشتەکانیەتی بە ناوی یادداشتەکانی علی کەمال عەبدوڕڕەحمان کە جەمال بابان ئامادەی کردووە و پێشەکی بۆ نووسیوە لە ساڵی 2001 لە بەغدا چاپ کراوە. علی کەمال ساڵەکانی کۆتایی ژیانی لە شاری لەندەن بەسەر بردووە و هەر لەوەی لە شەوی 31 تەموزی 1998 کۆچی دوایی کردووە و لەسەر ڕاستپاردەی خۆی تەرمەکەی هێنراوەتەوە بۆ شاری سلێمانی و لە مزگەوتەکەی خۆی بە خاک سپێردراوە. BMC بۆ هەموو بینەرێ.